من ناوم گەیلان عەبدولوەهاب محەممەد ڕەوفە، لەدایکبووی ساڵی 1995م. دەرچووی زانکۆی چەرموو، کۆلێژی پەروەردە بەشی فیزیا. بەیانیان دوای نوێژ دەردەچم بۆ کار. دەبێ بە پێ بڕۆم تا دەگەمە سەیارەکەمان. شێوازی کارەکەمان وایە بە شێوەی گروپی بچووک بچووک دابەش بووین بەسەر ئامێرە جۆراوجۆر و جیاوازەکاندا وەکو کەپس و گەڵابە و حاوێ هەڵگر و تەنکەری ئاو ڕاستە کارەکە پیرۆزە بەڵام تێڕوانینی دەوروبەر بۆمان وەکو پێویست نییە. کەسی وایە لە ڕووی ئاستی زانستی و کۆمەڵایەتییەوە لە ئێمە لە خوارترە، کەچی قسەی نەشیاو یا ڕەفتاری نەشیاو بەکاردەهێنێ لەگەڵمان. هەر لەم سنوورە بەشی چەند دامەزراوەی فەرمی دەرچووی زانکۆ خەریکی ئەم کارەین. هەیە خەریجی فیزیایە، هەیە خەریجی کۆمپیوتەرە، هەیە خەریجی بەرزکارییە و هەیە خەریجی کارگێری و کوردی و هی تریش. هەر چۆنێک بێت لە ئێستادا حاڵی مووچەکەمان سەرەڕای کەمیەکەیشی چونکە دواناکەوێت ئەمە بۆ ئێمە باش سەرەڕای خۆپارێزیمان بەڵام بەهۆی کاری کۆکردنەوە و یان حاوی ماڵانەوە مەترسی لەسەر ژیانمان زۆرە لە هەموو کە زیاتر نزیکین لە نەخۆشیە گوازراوەکان. سەرباری ئەمەیش لە زۆربەی سوپاس و ڕێزگرتنە فەرمیەکاندا ناوی ئێمە بوونی هەر نییە. فڕێدانی هەر دەبەیەک، هەر کاغەزێک ئەرکێک بۆ ئێمە زیاد دەکات. هیوابڕاو نیم ڕۆژێک لەم هەرێمە هەموو کەسێک لە شوێنی شیاوی خۆیدا ببینم. تا ئێمە لێرە بین نایەڵین حاوی ماڵەکانتان بە پڕی بمێنێتەوە. لێ ناگەڕێین پاشەڕۆکان، ژینگە و سروشت بشێوێنن. دوای کارکردنمان بۆ ماوەی نزیکەی هەشت کاتژمێر ئەگەڕێینەوە بۆ ماڵ. بەم شێوەیە هەموو ئێوارەیەک بە هیوای بەیانییەکی پڕ لە ئومێد سەردەنێینەوە. ئەم خاکەم بەین خۆم نەزانیایە دەمێک بوو بەجێم هێشتبوو. سەرمای گەلێ شارانم دی بەڵام پەنجەم لە گۆ نەچوون بەڵام پەنجەم لە گۆ نەچوو چونکە سەرمای هەموو جێیە چونکە سەرمای هەموو جێیە تیشێ ڕۆژی نیشتیمانی منی تیایە.